هاتین زۆر بگۆڕین بەڕاستی جێگایەکی زۆر خۆشە. ئەوەی کە نەهاتیە پێی دەڵێن بابێت ئێرە زۆر بگۆڕیتن. لەکوێوە هاتووم مۆڵایی گەشتی زستانە زۆر زۆر خۆشە، زۆر زۆر حەزم نییە، خاستن کە بە فردەباری. ئێستا بشووە ئەگەر سیر بکەین زۆربەی ئەو خێزانانەی هاتوون بەهۆی پشووی نیوەی ساڵەوە هاتوون، هاتوون جوێک بگۆڕن. سوێنەر کردمانە تەلەڤیزیۆن گوتمان ئەگەر بباری لە ڕووداوە دەرێ، بەس کە جێمان لێبوو لە ڕوودا و بڵاوی کردەوە زۆر دڵخۆش من یەکسەر بەڕێکەتین.